با بڵێین باسی چمان کرد، باسی وەکو بڵێ پێشە چێک بۆ کتێبە چییە و لۆ ئیشەی دەکەین و مەبەستمان چێ لەو ئیشەی و کتێبەی هەموو دەکەینەوە کوردی لە بۆتان و شەرح دەکەین بە وردی، هەموو پرسیارەکانتان وەڵام دەداتەوە کتێبە. بەس ئەلێرە ڕاوەستاین لە ڤیددیوەکەی پێشتر ئەگە بە فکرتان بێ، ئەوەمان خلاص بوو، مێموریمان خلاص بوو لەسەر تەلەفۆنی بۆ ئەویان. ئەلێ ڕاوەستاین لەو خاڵی ئەها tips for working, traveling and managing parenthood. يعني ام كتابة تيت كشي جدايا نصيحتي تيدايا ريت بينيشان دادا شكا افرد هي استالا كردستانيش بابوا لوقت حملي شهر دوامي دكاتن لوقت دوامي كو تعمل لقلوي بكي يعني و هي لوقت حملي سفر وشتي خوي هر دكا مثلا دست دولتي تكا لبو سفر و سياحة بابلين قشتو گزار and managing parenthood يعني اداري اوي بكي كتو بيا داكو با كو اداري كي تشتا چا فشن يكو مثلا دايرك هي مدير هي بري ود بعد بيتو اوي بري و بي او داكو باباتي او من داله و كتزجي افرتكي بري و بي اوي دوي اداري دوي يعني بري و بردني دوي عشان دري reliable information on recent trends and technologies in pregnancy and postpartum care. معلوماتي باور بيكرا و ريلايبل يعني اعتمادي لسه بكري نق معلوماتي قصي برو بيريجنا معلوماتي باور بيكرا و لسر همو پیش كوتن نوية كان لبواري يعني لمسالي دو جياني و لمسالي پاش دو جياني يكي تونك او دو مانگي پاش اوي كمن دالك دا بيتن اوش هر بشك لدو جياني يكي حسابه ها دو مانگي پاش اوي هر بشك لبوي حسابه لروي زانستي و طبية و كمن دالك ابو حتى دو مانجيش او افرت جسمكي هر حسابي دكين اما دو جيانا دو اي رون دكين اولو لو بوست بارت معنى ايتيا بوست يعني باش بارتم يعني من دالك ابو باش من دال بونكي سبكين كو اگا داري جسمكي بيتن دايككا سبكاتنكا او دو مانجي باش حتى جسمك بيتو سر اخوي باشا لبروا او كتب باسي وجه دكا اخير تطورات اخير تكنولوجيكا بكار ديتن هملا همو بوارەکە هەموو شتەکانی دوو جیانی باڵین کە پێویستمانە و پاش دوو جیانیەکەش دوو مانگەکەی پاشیشی پاشان دەرێ answers to difficult or embarrassing questions هەموو پرسیارەکانی کە هەیتت لەبارەی دوو جیانی هەتا و پرسیارانەی کە زۆر زەحمەتە یا و پرسیارانەی کە ئیحراج دەبی جوابت دەداتەوە مەسەلەن یەک لەو پرسیارانەی کە ئافرەت و پیاویش مەسەلەن مێردەکەشی کە زۆر دار بابلين شرم ده كان بي كان لدكتوري داري اري تطواني مثلا كحملي بو بابلين بيك او بخوين يعني ما بس يعني اوي للاياني جنسية اوي يعني تطوانا وكو زاران بن يعني خوتن لقل بياوكي دكري يعني على وقت حملي او بسيارة او زور كاس لكني محرزة ولو نابي محرز بيوت لا حياء في الدين والعلم نابي تشرم كي لو الى ديني خوت فير بي يعني لعلم فير بي بەڵام ئەو پرسیارەش وەڵام دەداتەوە ئایا لە وەختی حملی هەتا کەنجینێ دەتوانی با بڵێین سەرجێی بکاتن ئافرەت لەگەڵ مێردەکەی یان لێرە ئەوە بووین لۆیە گوتم با لێرە دەست پێ بکەینەوە ئەگەر نامەدەین سەر لاپەڕی یەکەم کەەوە ناو کە دەکەیەوە بەرگەکەی ئەوەیە هەر وەکو بەرگەکەیتی دوایە لێرە باسی ئەوەی دەکاتن چێ با بڵێ ئەوانەی کە نووسیتیان و بەشداریان کردیە و یەک دنیاشت لێرە بەس لە هەمووی گرنگترەوەی لێرەەوە 2018 دەرچووە با بڵێین طبعا دوما قال يرى او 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 جنيك بابلين نوسري سرچيه بابلين بلام هر بتن اجني كردي شكي يك دنيا كسيت كام بيدا چونو ان لبو كرديو رازي بو نكا او علما راستا او لنا او كتابي باس كرايو اخي تطورات تدا او هي غلطي تدا ني بابلين وهذا كيان اخي درزاوي ك هتا استزاني بمالباري دوجياني وباشترين شتيا همو تدا باشا شتي بروبوت اوانش هموي فرادرا بابلين اگر شتك خرافات بيتون قصي بروبيريج نام بيتون هيت اساسي زانستين بيتون لنا اكتابي ناي بينيوا ترى انترودكشن او بيشا تشيام طبعا there are few events in anyone's life that rival the significance and the joy of child birth ترى زور كم وائلج يعني انسان شتي وها روب داتن كا ئەوەندە گەورە و گرنگ بیتن و ئەوەندە خۆشی بەخش بیتن وەکو منداڵ بوونیان یەک لەو شتانەیە کە شتێکی زۆر خۆشە لە حیاتی ئینسان کە ئافرەت شووی دەکاتن و
زجی دەبی دوای منداڵێبی یەک لە شتە خۆشەکانە شتەی گەورەشە بەڕاستی ینی کەم شوا هەیە لە ژیان بەقەد ئەوەی گەورە بیتنی و بەقەد ئەوەی خۆشی بینی لە بۆ ئەو دوو کەسەی. This new person you're bringing into the world will become so important to you that you will do anything to nurture and protect him or her. دەرێ ئەو منداڵە کە دێتە کە تو وادەی هینە دنیاە ئەوەندە دەبت ئەوەندە گرنگ دەبی لە بۆ تو کە تو هەموو شتە چی دەکەی هەتا پەروەردەی بکەی و یارمەتی بدەی گەورە ببی و بیپارێزی لە هەموو شتە چی خراپ یانی ئەو جە کچبی یان کوڕبیتن ئەوەندە گرنگە ئەو شتە. پاشان دەڵێ your interest in this book reflects your eagerness to form this unbreakable bond right from the start to do all you can to help ensure a healthy pregnancy and a wonderful beginning to your child's life. دەرێ هەر ئەو ڕاستییە کە ئێستا تو حەزت چیتە ئەو بابلێ کتابی دەخینی و بابلین بە دووی ئەو زانستە ڕاستیەکان دادەگەڕی لە دوو جیانی هەر ئەوە سەلمێنەری ئەوەیە کە تو لە ئێستاوە دەتەوێت ئەو عیلاقەی بینی خۆت و منداڵەکەت ئاخی دەرەجە ئیحتمام پێ بدەی و بە جوانی دەستی پێ بکەی. هێشتا کە منداڵیش نەکەتە زگت کە هێشتاوە فکر لێ دەکەیەوە زگت ببی و دوایش ببیت بێتە دنیای منداڵەکە هەر پێش ئەوە تو لەبەرەوە ئەو کتابی دەخینیەوە مانناوەیە تو دەتەوێت شتەکەی بە زانستی بکەیت بە قسەی پڕوو پێرێژنان نەکەیت دەتەوێت شتەکەی زانستی بکەیت تا دوایە تووشی کێشەی تەندروستی نەبی هەم بە خۆت هەم منداڵەکەت ساغ و سەلامەت بن هەردووکتان کەمترین باشترین با بڵێم بە تەندروستیترین شێوە بیکە نەک دوایە تووشی هەزار مشکلەی بی و یەک دنیا پارەی لە مشکلەکان سەرفکەست ئەمە هەمانە مەسەلەن لە بۆ شتەکی بەسیت مەسەڵ مندار هەیە چاوی لێدەستدایە هەر ناسیاوی خۆمانە با بڵێین یەک دنیا پارەی لێسەرف دەکەن داکو باوەکە بە هیلاک چوینە دەستی دەچنە ئوردن دەچنە ئەوە ینی ئەوە زۆر ناخۆشە بەڕاستی کە غەڵەتەکی گچکەش بووە کاتی خۆی ڕوویدایە لە خەستەخانەی با بڵێین ئاگایان لێ نەبووە ئەو ئێستا منداڵە بێچاوە ینی چاوی نابینیتن زانا ینی ئەگەر تو معلوماتت هەبایە لەسەر ئەو مۆزوعی و پێشتر با بڵێین کۆنترۆڵی ئەو نەخۆشیانەت بکردبایە کە هەتبوو بۆ نمونە سوکەری دەکرا ئەو منداڵە هەر پێویستی بە دکتۆرەکەی نەبیتم یعنی کە لەدایک دەبوو مشکلەی نەدەبوو هەتا پێویست بکا دکتۆر ئاگایان لێ نەبی و لەسەریان عبر بی و منداڵەکە ئەو های لێبێ ینی با بڵێین کەواتە تو ئەلێرە to do all you can to help ensure a healthy pregnancy and a wonderful beginning to your child's life yani ئەتوو مادام ئەو کتێبە ڕازی لێرە جێدەگریان دەیخینیەوە با بڵێن یان دەتەوێت معلوماتەکانی ناو کتێب بزانین دەلیلی ئەوەیە کە تو دەتەوێت بە شێوەیەکی تەندروست داخلی ئەو پرۆسەیە ببی و لە بۆ منداڵەکەشت ژیانی منداڵەکەت دەستپێکەکی زۆر باشی هەبی یعنی لەسەر سکەکەی خۆی بیتن سکە ڕاستەکە نەک بە سەقەتی لەدایک ببیتن یان لە بۆ ئەوەی نەخۆشیەک هەبووە دکتۆر نەیانزانیە کۆنتترۆلی بکەن یان ویستیتیان کۆنتترۆلی بکەن بەس ئافرەتەکە خۆی معلوماتی باشی نەبووە نەیزانیە کۆنتترۆلی بکاتن و ئاگایە نەبووە نەیزانی ئەو هاخەتەرە ئەو شتە چکە لای خۆم ئافرە دەگەێت و چەند لە معلوماتی نەخۆشیەکەت بزانی چەند خەتەری ئەوەیە زیاتر پابەندەوی بە مۆزوعەکەی بە زەگەنەت زانی احتمالی ئەهمالی دەکەی وەچی ئهمالیش کە دوایی بە خەبەر دەی وەختێک بە خەبەر دەی کە منداڵەکە سەقەت بووە بەداخەوە ئەمە نامانەوێت ئەوە ڕوو بدا یان وەختێک بە خەبەر دەی کە جسمی خۆت سەقەت بووە باش دەرێ Mayo Clinic Guide to a Healthy Pregnancy is an authoritative reference manual that you can trust دەرێ ئەم ڕێبەرە ئەم کتێبە لە بۆ مەسەلەی منداڵ بوون و دوو جیانی یەک لە بەقوەترین کتێبەکانە کە دانرایە با بڵێین یعنی authoritative یعنی کەس ناتانی بێ مناقەشە ئەو معلوماتانە بکابرە ئەو معلوماتانە غەڵەتە هیچ کەسێک هیچ دکتۆرێک ناتوانی بێ ئێستا ئەو کتێب بخین تۆ برێوەڵا معلوماتی غەڵەتە ناتوانی چکەوە لەسەر ئەساسەکی زانستی زۆر ئەوە زۆر کەس پێداچوونەوەی لە بۆ کردیە نەک هەر یەک کەس برێ و یەک دنیا غەڵەتی کە دوایە غەڵەتەکە کەشف بی نەخێر ئەوە پێش ئەوەی ئەوە ڕوو بدا و بگاتە بەردەستی من و تو ئەو کتێبە هەزارەها دکتۆر و خەبیری ئەو مۆزوعی خوێندیتیانەوە و تعلیق خوان لێدایە و ئەگەر غەڵەتی تێدا بوو بی پێشتر چایان کردەوە تەبعاً هیچ کتابەش هەر بێ غەڵەت نابیتن با بڵێین بەڵام فەرقی زۆرە کتابەك 180 غەڵەت بیتن و کتابەکیش 0.01 غەڵەت بیتن یعنی ئێستا ئەوە لەو نەوعە ئێستا ئەوە 199 معلوماتەکانی دەتوانین سیقەی پێ بکەی 100 ئەحتمال 100 هەندێک شت هەیە باز دەکا
بەڵام بەو نەوەی کە باز دەکاتن ئەگەر لە زانستەکەی تێبگەی ئەویش هەر غەڵەت نییە باوڵین هەمووی هەر ڕاستی ئەبەس دەیەوێ ئە توو بە خۆت قەرارەکەی بدەیت پێ دەگەن دوایەوە کتێبەکە ماخیندەوە زیاتر دەرێ And in this second edition, you will find new and updated information to answer your questions about everything from the basics to newer trends, recommendations, and technologies in prenatal care and childbirth. There is, طبعاً نوعش كتازة بعد لين دو سال أخيري درتوا نوعي عن كرتوا معلومات نوعي تدعي لبو والعم دعني هم مو برسياراني كهتا يعني البسيط ترين برسياري هتا معقد ترين برسياري وهروها أوشت نوعاني كلا دوجياني بيابو لو أخيري بابلين كباز دكري واحتمال تلفزيون عزور جاتان لدى بيتن أو هابكين أو هانكين بعمليات من دالمان بي بعمليات من دالمان نبي لنا أو آوي من دالمان بي لنا زامشي لما لي على خستخاني أنواع أشكال برسياري نوع بيابو وشتي نوع بيابو داني بأنواع أشكال نوعي أتو خريك كان بموضوع أو بارت بيصرف كان بس ألي رحم والله مكان ورد بين أوش تانا باشا بيكين أما نيكين خراب يكاني تيه باش يكاني تيه وتشيش لو تشيش باشا لو تس أفرت تشيش باش نيا أوش تانا بكا أو هاي إيش يكا باشا This book is the work of a team of pregnancy experts who find nothing in medicine more exciting to experience than the development and birth of a child داري أم كتابة للاين تيمة چي خبيري موضوع دو جياني داندرايا زۆر زۆر بەخۆیان با بڵێین خۆشی لەوەی دەبینن کە منداڵ لەدایک بی هەر لەو پرۆسەیە با بڵێین منداڵ دروست بوون و دووجیانی و لەدایکبوونی منداڵەکەی خۆیان حەزیان لەو شتە یعنی بەوەی نییە بەس کاتی خۆی دەرەجەی بەرز بە چوویتە کولیەتۆپ یان با بڵێین کە کولیەتۆپی تەواو کردیە بەس لەبەرەوەی ئەو مۆزوعەی ئاسانە مەسەڵ مەوزوعی ئافرەتاو منداڵ لە چاو شتەکانیت کە چوو بیتە ئەوەی نە حەزەکی خۆی هەیە لەبەرەوە هر کەسێک بە حەز و ئارەزۆکی زۆرەوە چۆنەوە مەوزوعەکەی بە زوانی دەیکا ئیهتمامی پێدا نەک لەبەرەوەی بیکا وەڵاوە دکتۆرم و دەبی بژیم و پارەی پێیەکەم و لۆیە و ئیشەی دەکەم هەندەک وێ وایە دکتۆرەکەیان کردە تیجارەت با بڵێین ئەوە وا نییە ئەوانە بەخۆشی ئەوە با بڵێین چار منداڵی هەیە وژن ئێستا باز دەکا It's our sincere wish that you find this book helpful and meaningful as you anticipate your new baby. دەڵێ ئەمە بە زۆر بە جددی و زۆر لە دڵەوە با بڵین هیوامان وایە کە ئەو کتێبە استفادەکی باش بە توو بگەینی و با بڵین لەوەی کە دەتەوێت ببیە دوو جیان و بە خێراتنی منداڵێک بکەیت لە بۆ ژیانت هیوادارم ئەو کتێبە زۆر استفادەی لێ بکەیت ئێستا مایرا جی ویک ئێم دی پی ئیچ دی ئیز ئە سپێشەلیست ئین دە دیپارتمنت ئۆف ئۆبستێتریکس ئەند گاینەکۆلۆجی ئەند دە دیپارتمنت ئۆف کلینیکڵ Genomics at Mayo Clinic in Rochester, Minnesota. طبعاً بخوي دكتوري أفرتان من دالونا هو دكتوراشي هي بيتز قال شهادة دكتورية كي دكتوراشي هي و اختصاصي أو موضوع أي بابلين. She is also an associate professor at Mayo Clinic College of Medicine and Science. طبعاً بروفيسوري جامعة عشا لكلية طب درس دريتوا كلية طبي Mayo Clinic كلية طبي خوان هي As a mother of four children, there are also dachi tarmandalam, bakhoy tarmandali here. Dr. Wick can relate to pregnancy from both a doctor's and a mother's perspective. Labero daremen hamla ruy hamla laani doktoriya kawa hamla laani waku dakachi shkhoy banaw mawzu'a kay daro ishtiya loya atu laway fer bi bashtra lawag leka chika bablin بابلین بخوی هشتا من دالی نبوه مثلا لوی اما لکن من گرینگ اما کتابه که تام پی بری نه قصه خو من قصه نه برچ خو من فرادا نه تا نکی زبری قصه او کتابه مهمه چکا او چنده ها هزاره ها خبیر مراجعه این که تو راضی بوینه با قصه این که تیده نک یک کس قصه بکاتم فرقی گلک زوره لوی اما مشکل من هی داره فلان که دکتور او هایگو فلان که دکتور او هایگو لو چکا او احتمال باسی لانه چی موضوع که کدی اوه لانه چی که کدی لوی اشتکلمش تو تیکر و پیکر بو کز نایتن بە جوانی بەیەک جاری مەعلوماتەکە هەمووت بداتێ بەوردی لۆ دڕوونکاتەوە وەکو ئەو کتابەی هەتا ئیدی بە خۆت تێبگەی لە مەوزوعەکە یعنی بە کورتی و بە کوردی فێری ئەوەت بکە ماسیەکەی کو بگری نەک هەموو ڕۆژێ ماسیان جارجار ماسیەکە لۆ بگری بایەتە دەوت چونکە ئێستا تو کە تەماشای تەلەڤیزۆن دەکەی یان لە فەیسبووکی پۆستەکی دەنووسن لەسەر دوو جیانی و لەسەر ئەوەی ئەوەکو ئەوەیە ماسیەکت دەدات ئەو کاتە دەیخۆی تا هەر هیچ شلەفکرد نامێنی هیچ استفادەکی وای نییە ئەو مەعلوماتانە با پێت بڵێم بس که تو هاتی فیری کردی ماسیه که بگری حتی استفاده لیده که لو خود
باش ئێستا لە هەمووی گرنگتر لاپەڕەی دادێ لاپەڕەی چەندە ئەو لاپەڕەی چارە دەرێ How to use this book چۆن ئەم کتێبە بەکاربێنین زۆر زۆر گرنگە لەکەم ئەوەی تێبگەی لە ئێستاوە هەتا دوایەوە چی بوو وەڵا پرسیارك هەبوو یان ویستت بگەڕێەوە سەر معلوماتەکی ئەو صد ڤیدیۆیە تەبانەوە دەبتە صد ڤیدیۆ ئەگەر ڕۆژە پێنج لاپەڕەی شەڕحکەین دەبتە صد ڤیدیۆی ڕێك هەتا کتابەکە تەواوی 580 لاپەڕەیە باشە هەندێک ڤیدیۆش ئەحتمالە زۆر دوور و درێژتر بی لە هەندێکیان یعنی هەندێکی ئەحتمالە چەند سەعاتێک بیتن لە جیاتی ئەوەی نیو سەعات یان سەعاتێک بیت لەبەرەوە زۆر گرنگە لە ئێستاوە بزانی پێنج کردیت یانە شەش بەش ئەو کتابەی لە هەر بەشەکی هەندێک معلومات باس کرایە لەبەرەوە ئەگەر تو زانیت بەشەکانی ئەو کتێبی باس دەکاتن دوایی وەچی ڤیدیۆیەکانمان دروست بکەمە ئێستا ئەو ڤیدیۆیە ناو لێ دەنێین مەسەلەن بەشی یەکەم ئەو جا دەرێن ڤیدیۆی یەک ڤیدیۆی دوو ڤیدیۆی سێ لە بەشی یەکەم دوایی دەرێن بەشی دووەم عنوانی ڤیدیۆیەکەی دەکەینە بەشی دووەم ئەو جا دەرێن ڕقم یەک دوو سێ تا بزان چەندی دەوێت نازانین ئێستا چەند ڤیدیۆی دەوێت بەس دوایی لۆمان ڕوون دەبتەوە بەڵام ما دەکەینە بەش بەش لەبەرەوە ئەو ڤیدیۆی ئێستا زۆر زۆر گرنگە ئەو ڤیدیۆی دووەم ئێستاوە تو بزانی ئەو بەشە یان ئەو پرسیارێکە هەتە لە چ بەشەکی وەڵام درایتەوە بەس خۆی باشتر وایە هەموو ڤیدیۆیەکان تەماشاکەی بەڕاستی لەبەرەوەی ئەو وەختی بە تەواوی لە مەعلوماتەکەی تێدەگەی و دەزانی ئیشەکە کووە و لەبەرەوە هەتا باشترین ئیستفادە لەو کتابەی بکەی و بە تەندروستیترین شێوە تو داخلی ئەو دوو گیانیەی ببی و منداڵەکەت بی و بە سەلامەتی و منداڵەکی تەندروست بەبێ کێشە ئەوها The Mayo Clinic Guide to a Healthy Pregnancy is a comprehensive how-to manual that provides answers and explanations to all of the questions and concerns of expectant parents. دەڵێ ئەم کتێبە بە شێوەیەکی ورد و بە تەواوی نەک پچڕ پچڕ بە تەواوی هەموو معلوماتەکەی تێدایە کە چ پرسیە یعنی هەم وەڵامەکانت دەداتێ هەم لۆت ڕوون دەکاتەوە شتەکەی بە وردی هەموو ئەو پرسیار و قەلەقیەی لە مێشکت هەیە لەبارەی حەمل و لەبارەی کووە و کونیە و چم بەسەر دێ و چم بەسەر نایە و چ باشە و چ باش نیە هەموو وەڵام دەداتەوە جا هەم لە بۆ داکەکەی هەم لە بۆ بابەکەی چونکە بابەکەش پێویستە هەندێک شتێک بیکە دەرێت تو هەلپ یو ئیزلی فایند وات یو ئار لوکینگ فۆر دە بوک ئیز دیڤایدد ئینتو سیکس سێکشنز دەرێ هەتا یارمەتیت بدەین بە ئاسانی ئەو شتەی لە دوو دەگەڕێ ببینیەوە چونکە تو ئێستا ئەگەر سەد ڤیدیۆش هەموو تەماشاکەی دوایی هەندێک جار هەندێک معلومات هەیە لە فکرت دەستۆ دەبی بێوە سەر ڤیدیۆیەکەی وەختی گەیشتی ئەو مەرحەلەیەی مەسەلەن تو ئێستا ئەگەر هەر سەد ڤیدیۆش تەماشاکەی بەس لە مانگی یەکەمی حەملەکەت بی وەچی گەیشتی مانگی پێنج هەندێک شتەی لە فکرت چیتەوە دەبی بێوە دیسان تەماشاکەی بزانین لە مانگی پێنج چ ڕوو دەدا یعنی دووبارە دەکرێت تەماشای ڤیدیۆیەکەی کێوە لۆیە تو ئە لێرە کردیت یانە شەش بەش شەش بەشی گەورە لە ناو هەر بەشەکیش فەرعی لێ دەبتەوە لەبەرەوە گرینگە یارمەت لەبەوەتی ئەتوو یارمەتی تو بدا بتوانی بە ئاسانی بچیەوە سەری دوایە یعنی هەتاگە کتابەکەش هەموو بخینەوە دوایە هەندێک معلومات هەیە لە فکر دەستەوە دەبی دیسان بچیەوە سەر کتابەکەی لەو حاڵەتە ئینگۆ دەبی بێوە سەر ڤیدیۆیەکەی چونکە ئەنگۆ کتابەکە بە ئینگلیزی زۆر بە تا ئینگلیزیتان با بڵێین زمانی دایکتان نیە نایزانن هەندێک جاری ژۆیە ئەگە ئینگلیزیش بزانی هەندێک شتە هەیە تێی ناگەیت چونکە معلوماتی طبیە دەبێ من شەرحی کەم لێرە لەبەرەوە باشتر وایە لە ئێستاوە تو بزانی دەیکەینە شەش بەشی گەورە هەر بەشەش فەرعی زۆر لێ دەبتەوە جەمە فەرعەکان نانووسین بەس دەنووسین ڤیدیۆ یەک دوو سێ تا بەشەکە تەواو دەبێت بۆچی بەشەکە تەواو بوو لە ڤیدیۆی دادە دەرێن ئەوە بەشی دووەمی کتابەکەی ئەوها ئێستا بەشی یەکەم یەک کتاب باس دەکات بەشی یەکەم چونکە شەش بەشە بەشی یەکەم دەرێ ئینجۆینگ ئە هێڵتی پرێگنەنسی یعنی بە شێوەیەکی تەندروست دوو گیان بی و خۆشی لێ ببینی نەک ببتە ناخۆشی و عەزاب لە بۆت دەرێ هاو تو گێت پرگنەنت باسی ئەوی دەکا چۆن ئەسڵەن دوو گیان بیان هەندە کەسی مشکلی وە دەرێ وەڵا حەملم نابی مشەوەش دەبی هێشتا دوو مانگە مێردکە دیە دەچی هەزارها پارەی سەرف دەکاتن لە دکتۆری وەڵاوم نابی ئەوە شتێکی بەسیتە زۆر هەموو پیا و ژنەک هەتا یەک ساڵی تەواو نەکەن بەپێی تەمەنەکەشە دەڵان هەندێک جار شەش مانگ چاوەڕە دەکەن بە زۆربەی زۆری حاڵەتەکان ئی کوردستان چونکە زوو مێرد دەکەن هەمووی دەبیت ساڵێک چاوەڕەکەی هەتا ئاین لە بۆ ئەو مەسلەی کە منداڵت هێشتا نەبووە حەملت نەبووە زگت نەبووە مەچوەکن دکتۆری پارەی خۆت سرف مەکە هەتا ساڵک تەواو نەبی هەتا ساڵک تەواو نەبی هیچ دکتۆرێک نابی هیچ شتەکی بکا ئەگە دکتۆرش ڕازی بوو دەرزیت لێ بدات و مەسەن دوو مانگە مێرد کردیە سێ مانگە مێردت کردیە ڕازی بوو دەرزیت لێ بدا هەتا حەملت ببی غەڵەتە غەڵەتە ئێستا لەو کتابە لێت ڕوون دەبتەوە چەند زەرەریشی هەیە ئەحتیمالە ئەو ئیشەی بکەی هەتا ساڵەکی عیلمیەن دەبی ڕابوەستی محاولە بکەن لەگە مێردەکەت بە زۆر تەریقە هەیە لەو کتابی باسی کردیە کو وەت لێ دێتن ئاسانتر دوو گیان ببی با بڵێین ئەوانەی کە دەیانێت زوو زگیان ببیتن وەلە ئەمە پێمان باش نییە یەکسەر زگت ببیتن وە تەمەنەکەش گرنگە ئەوە هەموو لەو کتابی باس دەکات بازاری لێرە باس نەکەین بەس
دەری هاو تو گێت پرگنت، یعنی چۆن دووجیان بم، ئیتینگ ئەن ئەکسەرسایز، چ بخۆم، چ ڕیاضە چی بکەم دورینگ یور پرگنەنسی لە کاتی حەملەکەی. وات یو شود نۆ ئەباوت مێدیکیشنز، لەبارەی دەرمان و ئەو شتانە چ پێویستە بزانی لە وەختی حەملی، بخۆم نەخۆم، چ بخۆم چ نەخۆم. This section covers it all. يعني أم بشيك أما أو برسالة أنت عزك المهم بوردي هم يولام ده دعته. Here you will find, you'll also find answers to many of the questions you've been wondering about. لم بشي زور بي زوري برسالة كاني آفرتان لباره هدوج يعني ألو بشي يولام ده دعته. بابيت عمل برو جرينك ترين بش بشيك أما. خاصة لبوانة هشتا حملة كان نبوتش كأوا دسبيك چي زور باشا فيد داري سبكي تنكي بيجاوي حملة بيكود زس بد آما دبكي. هو بش سلامترین شوا بتینا او پروسی بشی دوام باسی تدکا pregnancy month by month اویان مانگ با مانگ باز دکا مانگ با مانگ هر مانگش دبتا هفته هفته. This section provides weekly and monthly insights into your baby's development and your own physical and emotional changes. یعنی لدو لعوا مانگ با مانگ و هفته هفته پید دلی من دالکت استا چیشتا چی من دالکی دروز بوا لطو قناغا چیه و تصرو ده دالة من دالك وهر وها بخود جسمي خود لروي جستيه وتسد ليدي وهل هوها لروي نفسي شو وتسد ليدي چونك اتو عاطفه ده غوري لوقتي حملي ها دل ده غوري احتمال دل ناسك احتمال توربي احتمال غمباربي او انا شت بيدري چهان طبيعيه چهان طبيعي ني چهان يان بيست به دكتوريه چهان شان بيز نكابتين پاري خو ما صرف كاين دكتوري. That it also includes detailed information on labor and childbirth. That is معلومات چی دقیق و وردیش به طوای تفاصیلی تدا لسر چه لسر عملیه من دالبونیش یعنی پاشان که من دالبون کودگین اوی من دال ببیتنو گیشتین اوی در اوی من دال دبی گیشت خستخانه و لسر اوی من دال کبی یعنی نو مانگا که طوال بو اول بشی دوام بازدکا یعنی اگر تو مانگ با مانگ هفته به هفته ترو داتا دگین مانجی نو حملکت دبی یعنی من دال کدبی همو یله بشی دوام باز دکین بشی سیم بیبی از فاینال هیر یعنی من دالکه بو استا بشی سیم پاش اوی من دالکه بو کو گوت من دو منجی پاش اوی من دالکه جدیته دری نوز جی داچی دو منجی پاش اویش هر با دو جیانی حسابا لروی علمیه و لوی مهمه لیره باسی دکا داره. For first time parents caring for a newborn can be nerve wracking. داره لبو اوانی که کم من دالیانه و دیم بی اهتمام دام و بخیر کردنی یکم من دالی زور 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 للاینی نفسی و مشوشی اندکات چون که یکم زارش دکی دکن هموش تک نوی و زده بی یا اندبی بی بزن استیب که او کتابی تطبیق کن که او باشترین شده یا اندبی بین جول خسو خزور و خزور نه زور تدخل نکن باشه بس دعای تدخل دکن وچی من دالکه برک گوره بودت شکراکو مکراکی ددنه و شتیلو دکرن و تربیت که تیگ ددن خزور بس خسول یا بیدهت و پیش و من دالکش بی تدخلی شتک اندکاتن باشتر و خسو لو موضوعی خب چه چی لدوی ده هیچ قصه لیه نکه نه با باشه نه با خرابه خاصا اگر تو کتابه لسه او کتابه بروی پیز نکه خسو او چی کردی وقتی خوی من دالی بو نی بو نازم چو بخیوی کردی و کو بویتی و کو نی بو واز لقصه کانی بی بینا غلطه ایوی یعنی اونده غلطی تیده اونده راستی تیده نیه با پید بلیم لبرو زرر دکه اگه بجه خسو بکیلی هم مشتچی با پید بلیم لبرو اتفاق که هلا بدايته بک شرط بری اگر تو اما جیانه چی خوش مه بی لو موضوعی تدخل مکه قصه پروپیرج نه او ویدیوی منی لوله ده بری تو دکتر داره هیچ باورم با قصه پروپیرج نه خاصو داکو او ان یلو موضوع ما دبی به پی زانس بروین نه بی اما به برو پاش بگرین یوز کما به پی او کانی پیشتل بین اوان چکوان اتو هلی به پرسلی له خاصو بری تو ور بزام شهاده لت کلیه شو طب هینای تو اتا اون پی بری حتی اگه شهاده شی له کلیه طب هینای خو معنی یعنی مشتکان ده زانیت بس او كتابه هزاره ها كس داينا قصيان لسك ديو بابلين مراد عيان كتو اوان احتمالي كا هزار كز لسش تشبرين وايا كا يك كز بري وش توايا او كسا اگر سكش راز بي احتمالي غلطي زور ترا او كانت كا احتمالي غلطي قلك كم ترا تمشاكا داري the information and advice in part 3 can help you get through those first couple of weeks يعني دو حفتة باش اوي كم دالة كده بيتن اليرا لو بشي کو اهتمام به من داله کی بدهی لدو هفته یه کم چکا و دو هفته زور گرینگا حتی لیر آدین و کو جنو مرد او من داله بخیو کن سب کین و چنه کین چکا دو ای کتاب چکین هی لبو سال یه کمی من داله کی پاجا و دو هفته تا دبتا سالا کتاب چکین هی سالا اگه گیشت نوی اویش ترجمه ده کین کو من داله کی بخیو کی بس زاره ما با من داله که بسلامتی ببی جسمکی خود سقد نبیتن یک دنیا نخوشی توش نبیتن چکا دکره ببانه حمله و بپیه بلم نخوشی درش خیانت توش بیتن ها
يعني هر اوانی من دالک بو تاو جسم که دیتو دی خوی دکری یک لنا خوش یکان توش بی هتا هتا یلا گرد بیتن یعنی جیان دفوتی اوها براستی اگل نز اگل بنزانی بی بیان با هموش تو چی بقصی خسو پرو پی ریج نام کی او بشی سیم بو یعنی بشی سیم که بشی سیم که ویستد مثلا من دالک بو هشتا دو نگیشتا دو هفته ای لو بشی باز دکری بشی سیم بشی سارم تیه important decisions of pregnancy هنده قرارات هی زور گرنگه لوقت حملی بیده او قرارانه لیره باز دکاله باشی تارم During pregnancy you may be confronted with a number of decisions big and small در ایل وقتی حملی احتمال زور قرار بیتا پیشت سب کم چنا کم مثلا یک لوانه اره با طبیعی من دالم بیان با عملیات یعنی قراری گوره و گتس که دیتا پیشت دبی بریاری لیبده کو بریاری لیبده و یارمتی داداو باشا Part 4 is designed to help you determine the best option for you in your particular situation در ایه ام باشه یارمتی داده اتو باشترین قرار حل بجیری لبو حالتا که خود چون که دو افراد وکو یک نیا اتو اگر لگه خوش کد میر تان کردو لیک وقتی و هر دوکتان لوقت لیه همان وقتی حمل تان بو همان مشکل تان بو مشکلی تو حلی مشکلی تو فرقی هی لگه ایوی چون که تو جیانی تو فرقی هی جسمی تو فرقی هی من دالکی تو فرقی هی احتمالا لبرو نابی او چه قرار داد چون مثلا بری والله خوش کم با عملیات من دادو امش با عملیات دبی نخیر احتمالا جسمی وی نوع عقبیتن حوزی تاسق بیتن لوی با عملیات باشتر لبوی بس لبو تو احتمال حوزت فراوانه و طبیعیه و هیز مشکلی دنیا لو با عملیات بیتن زنی چه مشکلی عملیات است لیر لو کتابی دوائی لبو درون دفتو زنی چه مشکلی دروز دکا عملیات دوائی وچی افرتک عملیاتا که دوائی وچی مشکلی کنی دروز با اوزا بخبر دیتن زرره چی کردی لکاتی خوی که ویستیتی با عملیات بی من دالکی اه بشی پینزم Symptoms Guide او زور زور گرینگ او باشه طبعا او باشه باسی علامه تکان دکه یعنی تصد بسر دی لوقت حملی مثلا بی طاقتی رشانه و سبینان یعنی ممچیان مثلا احتمال با اوسی و جان بک یعنی یک دنیا شت هی لیره باسی دکه هر شتکت بسر بی پشت ایشان مثلا درسوجا زور شت هی بیزویی که او پیدرن مزجیرانی هموی باز دکه لیره Here you will find helpful self-care tips for back exana. Lera pet dale ku ta'amul laga ushtana bki. Mushkili pisht ishaki. Mushkili fatigue, yani betaqati. Chka wana mu ihtimali hay rub dale waqti hamli. Heartburn, yani dresoja. Sar drid dak zetawa. Yani na inda khoy ma'ida deshi. Leg cramps. Laqat deshi tin. Khwari laqat. Yani pa labin soktra. Awana deshi tin. Leg crampi bedran. Yani baqi dale zed. تشنج دکاو دیشی swelling and یعنی دعوسی پف دبی نره پف بوله گه حمله کی and many more common concerns of pregnancy هزاره ها شتید کی که بابلی هزاره هنه بابلی به زور شتید کی او دو جیانی که مشکل لو دروز دکم بیز گلو علامتانه بیز گلو مشکل هنه the symptoms are listed alphabetically to help you easily find them داره به ابزدی رزمان کردیا علامتکه طبعا ده بلسه انگلیزی کی بی حتی تو به آسانی ببینی و مثلا روزک هر دستی او دبینی معیدت بجان کرد صدا که دی و سو کتابه یکسر معیده جان کرد نکه دبینی و بزانی چه دریت لباره اوی چه بکی باشه چه نکه حتی کنجینی طبیعیه چه نوعک طبیعیه و چه چه علامت چه کشی لگه بود طبیعین یه دبینی سیکن دکتوریه و زور زور براستی به پید بلیم اگر همو آفرت چی کردستان معلوماتی نا اکتبی بجوانی تی بگه و تطبیقی بکاتن اما دتوانین لروجه چی اگه دکتوره چی افرت صد جن بستکنی احتمال هم بتوانین ولی بکین هفته و پین زیان پیوستی پینه بیتن بیستو پین زیان بستنکنی لبرای او وقتی هم لبا تو باشه پاره لبا دگره تو هم لبا نخوشکایند کش بیستو پین زکی که باشه چکا دکتوره که او وقتی مدالی ده بیتن احتمال هم پیبده لزیاد صد کسی بینی بیستو پین کسی ده بینیتن ولی او زور زور رقمه چی گوره شه بز لحول ایره غریب نیه بز وکو نمونه کنم و بستم چیم ما بستم و تو اگر معلومات که مهندگ معلومات هی بزانی مشوج نابی نابع آسانی دزانی اوش تشتش طبیعیه لو وقتی حملی دزانی تیلی بکی تسب کی چکا تو دتیا کن دکتوری تسل بوده که احتمال هر آوانت پیدا ره دویل ناو کتابی هی یعنی تیت کل بوده که اتن خویی تس کل بونا که هندق قصد دلت داد و بزد تو اگر پیشتر معلومات که تهیتن اصلا حتی دگه دکتور که اون ده خمه لوش خواردی او هاد لیهاتیه اون ده خمه جنا خوی دزانی اوش تشتش طبیعیه و علاجکش او هذا کمو کما لا وقت حملی حبی زور کم بکار بین اگر حتی زور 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 نمی نایب بکار بینی ها حبوشتی والا برای تو سده که لکن دکتوری یعنی هر اوه بقصه پید دارت نوشتا چی طبیعیه لا وقت حملی رود دا پارا کشت
بۆچی برێ بە بەلاژەر واگەر ئەو کتێبەت بزانی باە و هەموو معلوماتەکانی ناو کتێب بزانی باە و پارەی هەموو دەگەڕاوە لە بۆ تو، ئەو هەموو مەصرفە، ئەو هەموو ڕێ و ئەو هەموو سەیارە و بنزین و نازانم چ. یعنی یەک دنیای استفادە هەیە تو پێشتر معلومات هەبی لەسەر ئەو شتانە، هەتا مشەوەش نەبی مشەوەش. Part 6 Complications of Pregnancy and Childbirth. لە بەشی ششەم و کۆتایی باس دەکاتن باسی لە وەختی حملی هەندێک مشکلە ڕوودەدا، یعنی هەروە لە وەختی منداڵبوونەکەش، یعنی مەسەلەن یەک لەوانە ئەتوو ئەحتیممالە منداڵەکە بە زەحمەت ببیتن، مشکلەی لۆ دروست بێ، ئۆکسجین کەم کا مەسەلەن، یان باڵێ ناوکە پەتکەکە لە ملی بەئاڵێتن لە وەختی حمل بوونەکە یان پێش حمل، یان با بڵێ منداڵەکە لە جیاتی ئەوی بەسەری بێتە خوارێ بە ئەوەی با بڵێن لاقی دێتە خوارێ مەسەلەن یەکەم جار، ئەوانە هەمووی مشکلەیە لە وەختی حمل، یان لە وەختی حملی تووشی سوکەری دەبی، تووشی زەختی دەبی، دا ئاوسی باسی ئەو مشکلانە دەکا لێرە. یعنی نەخۆشیەکان بە خۆی دووجیانی شتەکی سروشتیە بە نەخۆشیدا ناندرێ، بەس دەکرێت تووشی نەخۆشیت بکە لە وەختی حملەکەی تووشی نەخۆشەکەی بیت، کە زەختەکی زۆر لەسەر جسمت دروست دەبی، ما مشکلەی دڵت لە بۆ دروست بی، مشکلەی سوکەری لە بۆ دروست بی، مشکلەی زەختت لە بۆ دروست بی، مشکلەی کلیەت لە بۆ دروست بیتن لە وەختی حملی، هەم منداڵەکەش مشکلەی لە بۆ دروست بی. ئەوە لێرە لەو بەشەی باسی نەخۆشیەکان دەکات لە وەختی حملی. But most pregnancies proceed smoothly, but sometimes problems can develop in mother or baby. طبعا خبر خوشك او زور بي زوري دو جيانا كان يعني زور بي زوري حملة كان بطبيعي دروا هيت شي شي قورينيا، يعني اگر بيني صد افرتي بيني احتمال هشتا هشتا و بين زيان ببي هيت مشكلك بناو بروسيسا كي داترونو طبيعي او شتانك رده مثلا راسة توشي درسو جيدي بي پشت ديشي لو مرحلة شي درشي ولا مرحلة شي بزاوانا من طبيعية بشك لحملة كي نك نخوشي، بس وچی توشی سوکەری بووی ئەوە نەخۆشیە، ئەوە بەشەک نییە لە حەملی. لەبەرەوە خەبەرە خۆشەکەوێ زۆربەی زۆری حەملەکان بە تەبیعی دەڕوە. لێ یەگە تۆ مەلوماتەشت هەبیتن یەک دنیا پارەت لەوە دەگەڕێتەوە، پێویست ناکا بچیە کندکتۆری ئافرەتان، هەر قیچەك مشکلەکت هەبوو سمەیاستا ڕشا وڵا بچمە کندکتۆری تەواو نەخۆش کەتم، ئەوە چییە خەتەرە لە بۆ منداڵەکەی نانم پێ ناخوێ نەخێر. جارێ لە سێمانجی یەکەم هەر زۆر پێویستی بە ئەوەی نییە تو خواردنی زیادەش بخۆی، هەر خواردنی سەحی دەخۆی بە خۆت وەکو ڕۆژانی پێشتر وەکو سێ مانگەکەی پێشتر، بەڵام سەحی دەخۆی، شتی خراپ ناخۆی، نەک زیاتر بخۆی، پێویست ناکە زیاتر بخۆی. هەندە یعنی ئەوەش باز دەکەین تەبان چەند خواردنی بخۆی لە چەند مانگی، چونکە مە دەکەینە حەمل دەبتە سێ بەش، سێ مانگی یەکەم، سێ مانگی ناوەڕاست، سێ مانگی کۆتایی، هەر سێ مانگە فەرقی هەیە چەند خواردنی زیاد دەکەیت. لە سێ مانگی یەکەم تەقریبەن هیچ پێویست ناکە خواردنی زیاد کەیت تەقریبەن. طبعا بانتی نز ناو موضوع که تا دگی نیوین در لیوی پیتان در این وچی دخینی نو زین چی دکی چی ناکی چن خواردنی زیاد دکی لمانجی سی منجی یکم، یعن زیاد ناکی چن دیج لمانجی لسی منجی دوم، یعن سی منگ اکی ناو راست منجی تارو پیند و شش، یعن چش دکی لمانجی هفت و هشت و نو آوها. There are the most common complications and how they are treated are discussed here. بس داره با اولین بشه چی کم لعفرتان توشی چشه دبن لوقتی حملی، هەم لە بۆ منداڵەکەی هەم لە بۆ خۆی. ئەوە لێرە لەو بەشی ششەمەی باسی ئەو چێشانە دەکا و چارەسەرەکانیشیان چییە. ئەتوو لێرە شتە چکەش مهمە، هەتا ئەگە چێشە چشت توش بوو، مەسەن تووشی سوکەری بووی، چویە کندکتۆری، تەبان لە بۆ سوکەریەکەی پێویست بە دکتۆری دەبی هیچ گومانی تێدا نیە، بەس لەبەرەوە تۆ ئەو مەعلوماتان تەیە و کتابەت خوێندیتەوە پێشتر، دەتوانی لەگە دکتۆرەکەت مناقەشەی بکەی، یعنی باشترین ئەوەی لە بۆ خۆت هەڵبژێری، دکتۆرەکەش زیاتر ئەهتمام پێت داگە بزانی ئەتوو ئەو کتێبەت خوێندیتەوە یان ئەو کتێبەت لە بۆ شەرح کرایە و مەعلوماتت هەیە و دەزانی شتەکان چییە، دکتۆرەکە زۆر زیاتر ئهتمام پێدات، چونکە درێوە دەزانیتن و زەوقی دەبی لەگەرت، بەس ئەگەر یەکێک نەزان بیتن و برێ دکتۆر تەواوە تو چ دەرەی تەواوە، ئەوە چر تااقەتی نامینێ لەگەڵانە. با پێ بڵم زۆربەی کوردستان بەوەی وەی لێهاتیە، ها نەک برەی دکتۆرەکان مستەوایان نییان ئەوێ، بەس نەخۆش مستەوای نییە، نازانی مەوزوعەکە چییە، دەرێ دکتۆر هیچ تااقەتی نامێ، ئێستا هەردووە خۆت لە جێیەکی ئیش بکە، هەموو کەسێک بێت کەس مناقەشەت لەگە نەکا و کەس ئەوەی نەی برێ کاکە تو چ دەرەی بکە، ئەتوش بێزار دەبی لەو ئیشەت. یانی ئەو های ئیشەکە با بڵێن زۆربەی جار ئەو هایە ڕوویدا. ئەوە لاپەڕی چارەم بوو، لاپەڕی پێنجەم، طبعا ئەمە لاپەڕەی پێنجەم و ششەم و هەفتەم و هەشتەم تا دوسێ لاپەڕە هەیە، بەس باسی ئەوەی دەکا بەشەکان چی تێدایە، ئەمە دەمانەوێ ئەوەش بخیننەوە، شەرحی کەین هەتا بزانێ ئەو کتێبە باسی چی دەکاتن، ئایا هەموو پرسیار تاکید بە هەموو پرسیارەکانی پێش حەمل و ناو حەمل و پاش حەملیش، دوو مانگی پاش حەملیش وەڵامەکانی لێرە بەدەست دەکەیت، بە چ وەڵامە چیش، باشترین وەڵام، زانستیترین وەڵام، یعنی وەڵامەک کە خەبیرەکانی ئەمریکا و دنیای لەسەری متفقن، نەک
قسەی بەرشی من یان ئی دکتۆرەی بەتەنێ یەک کەس بیتن یانی ئەمە دایمە باوەڕمان بە قسەی یەک کەسی نییە زۆر. ئەمە باوەڕمان بەوەی هەیە چەندەها کەس معلوماتك پرسیارك بکرێ کە پرسیارك کرایە وەڵام درایتەوە، چەندەها کەس خەبیر لەو مۆزوعی وەڵامی ئەو پرسیارە ببین بزان وەڵامەکە نەقسی تێدایانە ئەو جە بدەینە بەردەستی خەڵکەکەی هەتا کەمترین غەڵەت ڕوودااتا ئەو مشکلی ڕوودا ڕوونەدا. مەسەلەن ئێستا زۆر جام دەوێت وەڵا دکتۆر ئەو های بە من گۆ دیلۆ دکتۆر ئەو های بە من گۆ دیلۆ فلان کە دکتۆر لە تەلەڤیزۆن ئەو های گۆ، تاکە ئەوە مشکلەکەیە. لەبەر ئەو قسانەی کردیتی ئاگای لە خۆی نەبووە یان قسەی ناوبەرچی خۆی بووە یان ئاگای لە معلوماتی نوێ نییە مەسەلەن، یان ئەو باسی نەخۆشە چکەی کردی لە مێشتی خۆی کە لە بۆ تو نابی ئەو شتە. لێ ئەمە وردەکاریەکە زۆر زۆر گرنگە بەڕاستی. یعنی ئێستا من ئێستا قەمیسە چی بدەمە تو خوشکت مەسەلەن یەکەش ئی تو مام ناوەندی بیتن ئیوی با بڵێین سمۆڵ بی یعنی گچکە بیتن، نا ئەتو برێ وەڵا تو لۆ قەمیسی مام ناوەندیت دایتە من لۆ ئەوێ بابە جسمەکەی تو مام ناوەندیەکەی لەبۆ دەبیت، جسمەکەی وی گچکەکەی لەبۆ دەبیت، زارێ ئەو تەمەنی گچکەیە مەسەلەن. خۆ نابی هەمان شت لە بۆ هەموو کەسەکان ئەمە بکەین. لێ دەبی ئەمە بین ورد ببینەوە لە زانستەکەی شتەکان وەکو خۆی تێ بگەین، شتەکە زەحمەت نییە. ئەگەر یەکێک بتوانی لە بۆ شەرحکا بە جوانی هیچ زەحمەت نییە، ئەو شتە زۆر بە ئاسانی تێدەگەی. خۆ تو بە شەری خۆ عەقڵی داییێ وا بە زمانی خۆشت لە بۆ شەرح دەکەم. ئەمن بێجگەلەوەش هەندە شتی طبی هەیە لە ناوەوەی احتمالە تێینەگەی، احتمال ڤیدیۆ و شتیشت پێپشان دەمە تا بە جوانی تێبگەی. یعنی ئیشەکە لۆ زۆر ئاسان دەکەین. هەدەفەکەشمان ئەوەیە، گەورەترین هەدەفمان ئەوەیە تو ڕۆشنبیری تەندروستیت لە بۆ دوو گیانی زۆر زۆر زیاد ببی، منداڵەکە و بەخۆشت جسمی خۆت و ئەوە نەخۆشی کەم یعنی بە سەلامەتترین تەریقە لێی دەرچی منداڵەکەت سەلامەت بی، منداڵەکی تەندروستت ببی و کەمترین پارەش سەرف بکەی لە مۆزوعا و کەمترین مشەوەشیش ببی. یعنی هەر ئەوە نیە سبەینێ هەستایەوە مەسەلەن لاقت دێشی غار دە دکتۆری، زۆر شت هەیە پێویست ناکە. یعنی وەکو گوتم هەشتا و پێنجی حملەکان بە تەبیعی دەڕوایی کێشەی نییە، احتمال زیاتریش یعنی زۆربەی زۆری حملەکان بەبێ کێشەیە. ئەو شتانەی کە ڕوودەدا تەبیعیە بەزلەک نەتوو بە نەخۆشی حسێبە مەسەلەن دەبینی تووشی درەسۆژەی دەبی وە دەزانی تەواو دنیا کاول بوو، تووشی لاقت قیچەک دێشیتن وە دەزانی دنیا کاول بوو، پشتت دێشی وە دەزانی دنیا کاول بوو، بێتاقەت دەبی وە دەزانی تەواو دنیا کاول بوو، منداڵەکە دەمری لە ناوزگرێت. وانی ئەو شتانە دەبی بزانین شتە تەبیعیەکان چییە و کەنجینێش بچینە کندکتۆری. ئەو وەختی ئەمە یەک دنیا مشکلەمان لە کۆڵ دەبتەوە، پارەمان سەرف نابی ئەوەندە، باشە مرتاح دەبین، تووشی دڵەڕاوچێ نابین وەچی شتێکمان بەسەهات، چکە مەعلوماتەکەمان هەموو هەیە، تەوەقوعمان وایە کە ئەتوو لە بدایەتی حملەکەی هەندێک هێڵنجت بێتێ سبەینان، بەس لە هەموو وەختەکان دەتوانین هێڵنجت بێت، هەندێک جار ڕشانەوەشی لەگەرە بەزەوە کاتیە دەڕوا، هەندێک شتیشەیە بیکەی زۆر احتیمالەکەی کەم دەبتەوە. لێ ئەو شتانە فێربی لە ئێستاوە باشە، هەتا ئەگەر تو جارێ مێردیشت نەکردی لە ئێستاوە فێربی باشە. ئەگە بەخۆش مێرد نەکردی خوشک و ئەوانەت مێردی کردی لۆوان بنێرە و ڤیدیۆانە با تەماشاکەن. هەموو کتێبەکەی فێر بن بە سەد ڕۆژی ئیستیفادەی زۆر زۆری دەبیتن لە بۆتان. یعنی لە هەموو لایەنەکەەوە مە قازانز دەکەین، پارە کەمتر سەرف دەبی، کەمتر تووشی نەخۆشی دەوی بە خۆت، جسمت بە سەلامەتی و بە تەندروستی دەمینێتەوە، سەقەت نابیتن، منداڵەکەت سەقەت نابیتن، لە مستەقبل مشکلە دروست نابی زۆر لەچکە منداڵان ئەگە سەقەت دەرچوون و عقلیان تەواونە بۆ مشکلە لۆ مەکتتەبێش دروست دەبی، مامەستا مشکلی دروست دەبی، احتیمالە بەلاڕێدا بچیت، مشکلە لۆ مروری دروست دەبی، مشکلە لۆ حاکمی دروست دەبی، مشکلە لۆ حکومەتی، لۆ هەمومان مشکلە دروست دەبیتن. یعنی ئەگەر ئەمە لە بدایەتەوە شتەکە بەڕاستی نەکەین گەلەگەلێک مشکلە دروست دەبی، ئەگەر بە بدایەتەوەش بەڕاستی بکەین کەم مشکلە هەر ڕوودەدا بە زۆر زۆر کەم دەبیتن ئەو وەختی، ئەوەندە کەم دەبی بۆچی برەی نەمایە ئەو های لێ دێتن با پێت بڵێم ئەگە بە عیلمی بڕۆی. ئێستا لێرە لە لاپەڕی پێنجەم ڤیدیۆیەکە کۆتایی پێدەین ئەو نووسینانە با بخینەوە بزانین چییە. ئێستا بەشی یەکەمە، گوتمان بەشی یەکەم چییە، پێشتر گوتمان بەشی یەکەم چییە، بەس لە بەشی یەکەم ئەوە با بڵێین فەرعەکانی تی تەماشای ئینجۆینگ هێڵثی پرێگەنسی، یعنی ئەتوو تەمەتوع بکەی، خۆشی ببینی لە دوو گیانیەکەت، نەک ببتە بەڵاو خەم و ناخۆشی و قەلەقی لە بۆت. بەشی یەکەم دەرێ پریپێرینگ تو بیکەم پرێگەنسی، یعنی خۆ حازرکردن لە بۆ تو دوو گیان بی، چەند مانگێک پێش ئەوەی کە تو بتەوێ دوو گیان بی ئەو خۆ حازرکردنە دەست پێ دەکا. ها مەسەلەن تو هەر لە کوردستان وایە مەسەلەن دەبینی مارە دەکرێ مانگێک دوو مانگ دەگوازرێتەوە، لەبەرەوە هەر مارە کراییان فکرێ ئەوەت کە تەمێشتی کە تو دەتەوێ مێردی بکەی یەکسەر دەست پێ بکا، ئەو شتانە یەکسەر دەست پێ بکا. preparing to become pregnant یعنی خۆ ئامادەکردن بۆ ئەوەی ببیە دوو گیان، یعنی منداڵ بکەتە زگت، زگت ببی. is the time right، یعنی ئایا ئێستا کاتی تی
questions to ask يعني هندك برسيار دبي لخود بكي اي استكاتي ولا من مندالم بي لروي دروني ولا روي زستا ولا روي اجا نخوشيت هي كنترول كرديا يعنا لروي دارايه واي تواناتان هي يعنا لقى مالي خسود دجي يعني مال بتنيا خيندن التواو كرديا يعني تواو نكرديا برسياري زور هي بيكي لخود حتى دوايا بيو نبي او دجيان اللي سب موضوعك يدابني اگه تاخیری که باشتره با علمی بی که لوی که زو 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 هر مردی که یکسر دبی خلال دو منجز جیب بی او فکره یا فکره خسو داکو او کانه فکره پرو پیریجنانا چتا چی زور زور سقطا اصلا پیویست که مردت کرد دو سه سال لو خود هر بخوشی را بری لگر مرده کد یعنی سفری بکن اوی بکن لیکتر تی بگن او ویدیو اینه تماشا کن کتیب بخین نوله سر تو هر مردی کرد یکسر من لوی له کوردستان دره والله هر شش مانجی یکم خوشا جنهینانو مرد کردن لو چونکه له دو مانجی من ده تا شش مانجی زګه ک دیار نه بی طبعا ده طان لو خوان بقرین و بسورین و سرځی بکنو انا بکن لو یو دره دو اید افته ناخوشی لو چکه به نزانی چوینه نه موضوع کی کاک به نزانی دره بردک نزانک بی هایته نه ویری چی بسط زاناش در نه لو یو لو یعنی خود تک ددی لو یعنی خود تک تو اگه به نظر توی نماز واقع هر آوانیه بری جانی خود تگت زحمت من من دارم چی سقطی شد ببینم لو و دکی و مکه تماشای در is your body ready آیا جسم در آماده یا ول همو پرسیاره چی بریم تو لو امن داریم در کردستان لو تمنی دیگه تو کوت من به تمن اندک زد تنها شش مانگ تاوره دکی اندک زد سالک پیش اوی حمله ببی یعنی لو کاتی که شد کردو اگه میرد کات خوتی لو کاتی و تا سالچی من دارد نبی طبیعیه زگد نبی ما تو وکن دکتری تو که دکریت زیست مکه هشت آماده نیا لوی و اگه تو بازوری و ایلیف که زیست مکه آماده نیا بازوری من داله که بخیانه او احتماله من داله که سقط در دستیتن تو بازوری شکت کردی تو که لیگر بعد زیست آماده بیتن تگیشتی دریت کانترسپشن یعنی هم منعی حمل که بکی تو اگه تو زیست آماده نیا بیتن دستیت دکی دبی هم منعی بکی زاره حتا زهره من دالت نبیتون چکر دکری خطره لبروی نخوشی ته کنترول نکردیا قلاوی خود ضعیف نکرد توا یعنی ضعیفی خود نهی نایت وزن طبیعی یکی باشه کمخینی هشتا کمخینی یکی تا نکرد توا لگه خسود مشکلت هیا هشتا مشکلت حل نکردیا مهل زهره من دالت بیدی غلط غلط لروی دینی شو او غلط با پیغله غلط او آنه که دارین والا الا دبین با امتی محمدی زور بی کاکا بزانستی دبی زور بین با علی باب الله نه اما استاو همو مسلمانه هی له دنیا کا نتیجه کا انتاج باندې له نو ملت مسلمانه اصلا ملت مسلمانه کان دوا کا تو تری ملت کا دنیا نه بداخه او کما دبی پیشنگ بین یعنی په پی او قران زوانه او دین زوانه خو من هیت من داوی علم من له دکاتم دینه کی خو من ایمونایزیشن زنه هندک افرت هی حاضر نیت مکیلو چون که تو هندک درزی هی واکسین دبی لیب دی یعنی دوباره کی هوا هر اگه لی نیت که هندک نخوشی هر رود داتن ل وقتی حملی ببونه و ولاتیه پیشتر واکسین که بولم من دای لی آن نده یعنی لی آن دای دوباره لی آن نده و وقتی 15 سالی مثلا دبی آوانه جاگد لی بی آوانه تاکه و آوزا chronic medical conditions یعنی هندک نخوشی درش هندک عفرت هر نخوشی درش خاینی دبی کنترلی بکن پیش اوی حمله کی ببیتن یعنی مثلا نخوشیت هر حبی وردگری کنترل کدی بس حبکه تأثیر ل حملی دکه دبی بین حبکه بگارین یعنی رای گرین شتا چکه ببینین و اتاعتو و چی حمله کد بو حبکه تأثیر لسر من دالکه اینکا خوش هیا Medication and Supplements آیا ویتامین و میتامین ور بگرین یا نه و حبکه اینکه که ورده گره اگر نخوشی درش خواهند ته ببردوام حبی هیا Prenatal Vitamins یعنی او ویتامین هم پیش اوی من دالد پیش اوی دو جنبی ورده جیره چهان راست یکی وری گرین چهانش فشه خو من پیو خریگ نکن Sexually Transmitted Infections او لکردستان حتا او اخیره کم بست اوش زیاد بوا احتمالا او کسی مردت پی کردیه نخوشیه چه هبیتن او پیشتر بگنزی تو شتیت کی کردیه لگل کسیت که بوا مثلا علاقه ها بوا نخوشیه چی توش بوا لبوا تو نقل دکا یعن او نبوا هر نخوشیه لناو تان های آگا تان وقتی حمله کی بدیار دکی مثلا توش دبن او انا پی دلین او نخوشانه که لرگای زنس او نقل دبن دبیا تو آوانش کنترل بکی براستی هندک زاری جوی مثلا عفرت که مردی که لمرده که پیشتر نخوشی ها بوا مثلا استا مردی مردی مثلا مرده چکا دکاتو دبیا اگر لوانه بیتن دبیا بزنی نخوشی نیه که لبو یعنی پیاوکه نخوشی نیه لبو عفرت که نقل ناکا دبیا او آوانه بکی یعنی
چونکە ئەوە مشکلەی گەورەیە ئەگەر ئەتوو مەسەلا پیاوەکە لە خارج هاتیەوە مەسەلا نەخۆشێکی خەتەری هەیە با بڵین مثلا HIV نەخۆشی ئایدس خۆشە نیە لا بە شتی خراپ تووشت ببی مثلا خینیان تێکردی وەختە حادثە سەیارە کردی خینیان تێکردی لە خینەکەی لە بۆ هاتی ئەو خینەی کابرای دایتی ڤایرۆسی تێدا بووە لە مختبەری پێیان کەشف نەکرایە هاتیە نەقڵ بووە مثلا لە بۆی بە خینی ئەتوو ئەو کابرایەی مێردی پێ دەکەی خۆ نابیە دەبیە تۆ هەندێک فحص هەیە بزانی ئەو نەخۆشیانەی هەیە یان نا زۆر دەدەێن وەڵا لە کوردستان ئەو شتانە ناکرێتن جەگەر ئەوەندە نەزان بیتن ئەو کەسەی کە مێردی پێ دەکەی ئەوە نەبیتن ئەتوو لۆ مێردی پێ دەکەی کەواتە ئەو ئینسانێکی باش نییە و باوەڕی بە زانست نییە و باوەڕی بە شتی ڕاست نییە تۆ مشکلە لۆ دروست دەبی دوایە ئەو کەسە ئەگەر تو ئەو کەسە دەتەوێت مێردی پێ بکەی یان دەتەوێت بیهینی ڕازی نییە بەوەی هەندێک فەحصی بەسیت هەیە بیکە هەتا تاکید بین جسمەکان تەواو و نەخۆشیتان نییە کەواتە ئەو مستەوای ئەوەندە نزمە ئەتوو پێویست ناکا هەر فکریشی لێ بکەی وازی لێبینە وازی لێبین لەبەرەوە لە بۆ تو نابیتن ئەو کابرایە یان ئەو کچە چونکەوە باوەڕی بە زانست نییە باوەڕی بەوەی نییە کە تو شتەکان بەڕاست دروستی بکەیت دوای تووشی کێشە دەبی یعنی هەر بە جوانی و بە عاتیفە و وەشانە هەڵمەخەڵەتێ بە عەقڵی سەر شانەکەی فکر بکەینەوە باشترە نەک بە عەقڵی چۆکمان دەگەیشتی دەرێ فامیلی هیستری طبعاً هەندێک عائلە هەیە نەخۆشیان لەناو هەیە دەبی ئەوەش حسابی لە بۆ بکەیت زاو نەخۆشیان بە بۆ ماوە نەقڵ دەبن یان نەقڵ نابن مێرد بە چێ بکەم چکە هەندێک نەخۆشی هەیە لەناو عائلەکەشتان هەبی بەس ئەوەیە مێرد بە کوڕی پل کرد کوڕی ئەوەت نەکەی ئامۆزاد نەکەی مشکلەکە نامینێ یان زۆر کەم دەکا یعنی عیلاجەکەی ئاسانە بەزەگە تو نەخۆشیی عائلەی لەناوتان منداڵی سەقەت هەیە و دەزانین چەندەها یعنی خوشکت منداڵی سەقەتی هەیە داکت خوشکیت کە برایت کە پێم سەقەتە با بڵێن پلکەکانە منداڵی سەقەتیان هەیە نابێت تو بێی بەو ئاسانیە ڕازی بی مێرد بە ئامۆزاد بکەی کە ئەوانیش منداڵی سەقەتیان هەیە چونکە ئەحتیمالی ئەوە تو منداڵی سەقەت بی زۆر زیاترە لەو کاتەی لێ بکۆینەوە بزانین ئەو نەخۆشیە کو نەقڵ دەبی کو دەتاین احتیمالی ئەوەی کەم کەینەوە کە منداڵمان نەبی لەو سەقەتەی یعنی عائلە هەیە دە منداڵ هەیە لە ناویان یعنی حسابی بکەی بە پلکەکان و بە ئەوە سەقەتیان هەیە هەمووشی هەمان نەخۆشیە کەسیش نەهاتێ لێ بکۆڵتەوە کاکە وەرە دابنیشین شتەکی بەسیت بکەین بزانە ئەو نەخۆشیە چییە کو نەقڵ دەبی لەو چار نەوعی کە نەخۆشی هەیە نەقڵ دەبیتن چێهانیانە چ بکەین احتیمالی ئەوەی کە نەخۆشیەکە نەقڵبی کەم دەکات زۆر هەندێکیان زۆر زۆر ئاسانە بە ئاپێت بڵێن یعنی هەندێکیان بەز احتمال لەسەرەوەی دەکات مێرد بە ئامۆزاد نەکەی مێرد بە کوڕی پلکت نەکەی کچی پلکت نەخوازی بچی یەکەچی مێرد بە یەکەچی بکەی یان کچەچی بینی کە لە عائلەی خۆتان نییە بێگانەیە با بڵین ئیشەکە وایە هەتا پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ ئەنگۆ کە ژنتان هینایە مێردتان کرد لەناو عائلەی نزیک یەکتر مەیکەن بڕۆ یەکەچی هەڵبژێرە دوور بیتن لە عائلەتان یعنی لە عائلەکەی خۆتان نەبی هەتا چ بی هەتا هەمە جۆری بۆ ماوەی ڕوو بدا هەمە جۆری بۆ ماوەی تێ یعنی ئەو منداڵەی تو لە دوو عائلەی جیاواز شتەکانی لە بۆ دێ باشترین شتی لە بۆ دێ باشەکانی تو باشەکانی وان بەزەگە تو لەگە کوڕی پل کرد ئەنگۆ نەخۆشیتان هەیە و ئەوانیش نەخۆشیان هەیە چووی زەوازت کرد ڕاستە شتی باشی لە بۆ دێ بەس خراپەکانی هەردوو لە هەردوو لای خراپ لایە چی خراپەی لۆ بێحتیمالە لێی بەدەر نەدا بەس لە هەردوو لای لێ بۆی بێ لە هەندێک نەخۆشی لێی بەدەر دەداتن دەبەرەوە ئەمە دەبی زۆر لەوەی شارەزاتر بین previous pregnancies طبعاً لێرە باسی ئەوەی دەکات و دەرێت جسمت ئامادەیان ئەو پرسیارانە هەمووی لەوەی وەڵام دەدەینەوە جسمت ئامادەیان نا لە حەملەکانی پێشتر مشکلت هەبووەیان نا لایف ستایلت چۆنە یعنی ئایا زغارەی دەچێشی مەشروباتی دەخۆی یان زغمێر دەکەت زغارە چێشە خواردنتان کۆ هەموو ڕۆژێ گۆشتی سوور و کەباب و پیتزایە یان سەوزە و میوەی تێدایە و گۆشتی سووری هەتێدایانی ئەگە گۆشتی شێدابی گۆشتی ماسی یان گۆشتی سپی سینگی مریشتیە دەبی ئەوانە هەموو حسابی لەوە بکەین ئایا قەڵەوی قەڵەونی ڕیازەی دەکەی ڕیازەی ناکەی سوکەریت هەیە تەمخینیت هەیە یان نا عادەت ڕێکوپێکە یان این زۆر پرسیار هەیە دەبێمە وەڵام بدەینەوە ئەوە چ دەرێ additional nutrients و ئایا پێویستت بە خواردنی زیاتر هەیە یان یعنی مەسەلا نیوتریەنت شەرت نیە لە خواردنی دەکرێ مەسەلا ڤیتامین بی ئەسێتامە لە حەملی دائیمەن پێش سێ چار مانگ پێش حەملەکەی لەگەر ئەوەی نە دائیمەن هیچ نەبی دوو مادە هەیە بە حەب بخورێتن چیاویش فۆلیک ئەسید و ئایرۆن یعنی ئاسن و فۆلیک ئەسید ئاسن و فۆلیک ئەسید بەتەوام بە ڕێژەی دیاریکراوی خۆیانەک بچی بە بەتان بخۆی زەرەرت پێدەگا احتمالە قەبزیش بی
ئەگە قبزیش بۆ عیلاتمان هەیە چ بکەی هەتا قبز نەبی ئاوی زیاتر بخۆیەوە سەوزە و میوەی زیادکەی لە ژیانت خاستان سەوزەکان چکە سەوزە قەڵەوت ناکە ئەگە مشکلەوەت هەیە قەڵەوی بە خۆت یان وەزنت تەواو ناتەوێت قەڵەوتربی سەوزەکان دەخۆی لە میوەکان زیاتر بەزەگە بە خۆت وەزنت دو سێ کیلۆ کەمە دەمانەوێت بتین نە وەزنی تەبیعی خۆت تەبعەن کە سەوزە و میوەی دەخۆی دەمانەوێت میوەکەی زیاتر بخۆی تا قەڵەو ببی هەندێک بگەیەوە وەزنە تەبیعیەکەی خۆت چکە هەم هەردووچیان خراپە لە بۆ حەملی هەم وەزنت زیاتر بی لە تەبیعیەکەی خۆی هەم کەمتر بی وە خوب زاین وزن مان طبيعيه لو كتابي باسي دكات انا ويشتان فير دكين كل يك ددي هو سنتيمتر كان جسمت 10 سنتيمتر و 10 كيلو خد ده شاشه رقمك لك كمبيوتر ددي لس انترنت هيا تطاني بخد بي كي و لي بده بزن رقمك تن در دتين بيدرين لو اندل بو اندي طبيعيه لو اندي زياتر بي اند كيلو زياده بخد فير دبي سبيز دك اوشتان لدكتوري بفرسي براست يعني تو اگر روشن بيري تندرستيت هبيتن زور زور شت هيا بيست بي دكتوري ني انا يعني How to get pregnant. دەری چۆن حملم ببی. چۆن حملم یعنی چ؟ When you are most fertile. یعنی چ وەختێک لە مانگەکەی لە سووڕی مانگەکەت لە عادەی خۆت هەرکەس هەر ئافرەتە و مانگی خۆی هەیە. چ وەختێک لەو مانگەی چ ڕۆژێک لە مانگەکەی خۆت زۆر احتیمالی هەیە حملت بێتە لەو وەختەی لەگە مێردەکەت بخەوی یان دوو ڕۆژ سێ ڕۆژ پێشەوی یان لەو ڕۆژان لەگە مێردەکەت بخەویتە احتیمالی ئەوەی زیاد بکەی کە حملت ببیت. چونکە ئافرەت هەیە ئێستا مشکلەمان هەیە ئافرەت نازانێ عادەی خۆی چەند ڕۆژە. نازانیت انسان روزه ناو عادی دەمێنێتەوە یعنی ئەوە گەورەترین مشکلە هەیە سێ منداڵ چار منداڵیش بۆ لێی بپرسە عادەکەت چەند ڕۆژە نازانیت قەت حیسابی نەکردێ ئەوە کفرە کفر کو دەبێت و ئافرەت بی و نەزانی با بڵین چەند ڕۆژە عادەکەت یعنی لە بەینی خوێنیتنەك و یەکەم ڕۆژی خوێنیتنی لەگەڵ یەکەم ڕۆژی خوێنیتنی مانگە چکە چەند ڕۆژ هەیە کو دەبی ئەو مەعلوماتەت نەبیت کفرە ئەوە بەڕاستی ئەوەش فێر دەبی لێرە ئاپ هەیە داونلۆد دەکەی لەسەر تەلەفۆنت یان بنوسین به دستی دی کی المهم ده بی فیر بی اوشتانه با راستی ماکسیمایزینگ یور فرتیلیتی یعنی وا بکی زورترین احتمال او کاگت بت دو جیان ب بیلو وخت مثلا مردت کردی او سه تر من خود حاضر کردی است آماده گیش که من جی پنزه می پاش مر کردی او آماده جسمت آماده ایز نخوشی نی انا گه تا کنترل کردی خینت کم نی سوکری نی وزن طوا و نزور نکما حموشت ک طوا لا لا یعنی درونی و آماده لگه خسود ناجی مالک بتنه مثلا لەلایانی دارایی و ئامادەنا مێردەکەت ئامادەیە هەستان لە منداڵیە کوو بکەین زگت ببی بەبێ ئەوە پێویست بە دکتۆرەکەش بی healthy sperm if you are having trouble طبعا لەلایەنە چکەشەوە هەندێک جاروەیە مشکلەکە پیاوەکەیە ها ئەگەر پیاوەکە مەعدەل خواردنی خراپ بخواوە بخواتن ئەو تۆیانەی کە دروستی دەکاتن بێکەڵکن سەقەتن تۆیەکان یعنی تۆی پیاوەش لەگەی پیاوەچکە گەلەگەلە فەرقی هەیە بە پێی جسمی پیاوەکەی یعنی بە پێی ئەو خواردنانەی کە دەیخواتن ئەگە هەر خواردنی خراپ و فاست فود و خواردنی خێرا و پیتزا و گۆشتی سوور بخۆی بەخوا سپێرمەکانی یعنی تۆیەکانی بەکەلێک نایە بەڕاستی ئەگە منداڵیشی لێ دروست بی منداڵەکە باش دەرناچی با پێت بڵێم یعنی لە ڕووی جەستەییەوە ئەوە شتی عیلمیە ئێستا لەو کتابەش باسی دەکاتن تەسیری هەیە ئێستا مەسەڵەن پیاویش ئەگە سپێرمەکەی تەواونە بی تەسیر لەسەر منداڵەکەی هەیە هەر بەس ژنەکە نیە هەموو شتێک بە ملی ژنی قوربە سەر دابینی یەکەم شت پیاوەکە سەبەبە کە مەسەڵەن منداڵەکە دروست دەبی یان دروست نابی لەبەرەوە ئەو شتەی وی تۆیەکەی وی ئەگە خراپ بیتن احتمالە منداڵ دوو جیانی ڕوو نەداتن زارێ چکە تۆیەکانی بەکەڵک نایە مەسەڵەن یا عەدەدیان کەمە یان لە ڕووی کواڵیتیەوە تەواو مەسەڵەن تۆیەکە سەری تەواو نیە کلچی تەواو نیە مەلەی ناکە بە قووەت نییە یان ئەوەیە ژمارەیان کەمە چکە دەبی ژمارەی زۆری بە مەلایین بی دەبی المهم اوش باز دکن نوی Are you pregnant? و آیا پرسیارش کلی را ولام داتو کوب زنی توش حملت بو حملت هیا چکا او مشکلی چی گله گله گوره هیا با پیه بولم لو چه زور کسی اوها علی باب الله وچ حملی انده بی مانگه چی پیه چیه تا دا زنی لو مانگه ده بین چشتی خراب پیه خوار دیتی و چی تو نهات یا پیشتر خوی آماده بکن یعنی چشتی خراب نخوا واز ده زغاره بینی نه هیلی مرده که زغاره لجوری بچشیتون ده هر پی ترکا مشروباتی نخونه و باشه خواردنی خراب نخون ڕیازەی بکەن دەبینی هەر ئاگای لێنیەوە چی بە خەبەر دێتن مانگەکە منداڵەک گەورە بووە لەو مانگەش یەک دنیاشتی مهم ڕوو دەداتن ئەگەر تو لەو مانگەی جغارەت چێشابیان جغارەت لەکن چێشرابیان مەشروبات خوای بتەوە یانی ئەگە زەرەری پێگەیشت بە منداڵەکە زەرەرەکەی پێگەیشتیەوە چی زانیت لەبەرەوە زووتر بزانین کو بزانێت و حملت هەیە با بڵین ئێرلی سیمتەمز یانی ئەو عەلامەتانەی کە لە بیدایەت هەتای حەملی کە پێت دەڵێ ئەحتیمالە اتو حملت هبي او علامه تانتسيا هوم بريجننسي تيست هل وها لا مالش فحص هي تذكري ل
صيدلي فحص هيلا ماله بخود ميزي خود فحص لك يبزاني حملته يا يعني ناتشكا ميزكا هرمونك دروز دبي وشي من دالك تناوز كده وهرمون دستنا وميزي لنا وميزي او فحصه كشفي دكا جهبي او وقت زاني حملت هي يعني كوب زاني حمله كبيابو يعني بقى بيبلم او كتابه لا ألف وحتى يعني هيت برسيارة جنامين علاقي بدو جيانيو ببينشش بسيتار مانك بيش دو جيانيو دو مانك باش دو جياني هبي ولام دناداتو همو دو ولام دناداتو همو برسيارة كان او لا فرا بينز لا فرا من طاقة دي اورو ان شاء الله سبين الى بينز لا فرا يداده بيك دا طبعا بينز لا فرا يداده ما لشش لا فرا يدادش هر باسي اويا اما او هذا رو انكتابك لا فرا بلا فرا هر باسی اویا له هر بشه چی باسی صدا کات کوم د بیب زاین او کتابه باسی صدا کای کم زار یعنی پر سیاره کان لمیش من دروز بی ایت سوال امی پر سیاره کمان دته نک عشوائی بتین بخین او نه زاین تیا در و بزاین او کتابه چ پر سیاره کما ولام ده دته لچند ریشا لچند ری کتابه کای ولام کما ده دته ای له بش یک ما له بش ششما او جا مدین بش کان یک به یک شرح دکین بزوانی حتى لقينا كوتاي كتابك يو اتو معلوماتك باش دبي وكو غوتم لو كتابي طالك احتمال بقت سي دكتوري كردستان معلوماتك هذيتن اي افرتان دكتوري افرتان لو موضوع بالتاكيد اجا دكتوري افرتان نبي دكتوري موضوعك عند كبي احتمال بقت صد دكتوري موضوعك عند كاوت كاو كان كان لو موضوع اي هرزور نازان با بيد بلان تيجيشتي يعني اتو معلوماتك زور باش كودك يوا دزانی کنجینی پیویست با دکتوری افرتان لبو چکا با پیبلن دکتوری افرتان زیاتر او ایشی لگر نخوش یکانه ها نگ لگش تصح یکا مثلا بی نصیحت تو کاتس بخوی چکا او خو خبیر یوی نیا ای خواردنه لویشا او جنک دکتوری افرتان بخوی نتو بتن کتابه که دابنه بر رأی خوی قصی نه آوی خوی یک دنیا خلچی که هنائی تنا موضوع که خبیری خواردنی هنائی خبیری ریاضی هنائی خبیری اوی نه هموی هنائی لیک زی کوی کرتوا نه او کتابا کهی چکا ما ایشا که به یک کسی نکره نه او ایشانه ایش یک کسی نه ایشی بس دکتوری افرتان نیه او آماده کردنی جسمی تو با جوانی و با تندرستی و خواردن درک خی و ریاضه درک خی و زغاره نچیشان و لعنی عاطفی اوانه چکا همو دکتوره کانی اگه او بیتن يعني اگر تو بتوی لدکتوره کان او شتی فیر بیدی بیسی بسی علا همو نوع دکتوره کان بکی چکا هر یک همو علاقه به همی یعنی وحی موضوع کان چکا تو اکو انسان دکری نخوشید کت هبی پیشتر کنترول نکر او پیوست به نخوشید باطنی هی دکتوری باطنی هی مثلا اتا کنترول دکا خو همو نخوشید دکتوری افرتان نتوانی علاجی بکاتن مثلا اساس سکریت هبیتن پیش حمله کی دبی پیشتر کنترول بکی او زبی هلی حملت بیدی او سوكريا دبي دكتوري باطني علاج بكا سرپرستي بكا لبرو اتو ليرا معلوماتك زور باش خردك اوكو اويا لهمو دكتوره كان جد لقصه كيبوبي هزارها خبير او معلوماتي بش راس كرتوا احتمالي غلطي او معلومات انا تقريبا نزيك دبتو للصفري او عند دقيق تويدا تشينا لا موضوعك او عند بنوع شي باسي ان كردي كما زالي او انت داشتوا غلط نكن قد غلط نكن شكاتو وشكان كذا نوسن زور فرقي هي اتو ود لي اذا كان اتو ببيا بابلين سائقي سياركي نق او ان سيارك اللي بو باجون اتو دبي سائقك اتو بخود قرار دي تشتغ لبو تو باشا لبو جسمي تو لبو عائلي تو لبو ميردي تو مالي تو او ايدكي نق بزوري ما بين قميصك مامناوان دي بدينا همو تانو برين تاوكاك همو كسك دبي قميص مامناوان دي لبركه احتمال لبو تو بس خوشک کرد احتمال قمیسی ممنوع نیست لبر که دبته بار با شاطر ناشیرن درد تی نبی لبر و دبی اتو به پیجیانی خود است اتو مثلا فیر ماسید بکن ماسی گرتند بکن دتی مثلا سه ماسید پیوسته سه ماسید دگری دت پیوسته دی دگری احتمال لسر من نکه اگم ماسید لوبینم احتمال یک لوبینم هر بشد نکه پیانس کس بلنم علی بشد نکه اگم ماسی باز اگم فیر ماسی کرد کم اتو به پی مالکی خود دتانی بیتی پیانس ماسی بگری يا شي نغري وين انا يعني امن اگر نظانمتو او مثلا پنز ماسي لو بين بخوشتن دو كسن احتمال سه ماسي خسر دبي اگر سلازه و كهربا نبي مثلا وين انا واردك بخسر درو بس اگر تو با خود ماسي فير ماسي گرت نكم كد بيد سي دو ماسي دگي و چي دو گرت واز ديني ناتي ماسي زياده بگري و خسر بي لماله لو روجي اي شكاي واش او هايا اتو فير مشت زانستي كان دبي
ئەوەی لەبوو تو لەبوو جسمی تو لەبوو منداڵەکەی تو باشە دەیکەی نەک ئەوەی لەبوو خوشکەکەت باشە لەبوو توش باش بی یان ئەوەی لەبوو خوشکەکەت خراپە لەبوو توش خراپ بی. وا نییە شتەکان هەر کەسە ئینسان فەرقی هەیە لەگەی بیتکە بۆچی معلوماتەکەت زانی بە خۆت دەزانی ئیشەکەی بکەی وەکو مەسەلەی ماسیەکەی یعنی من نازانم ئێستا تو چەند کەسی لە ماڵێ چەند ماسی لۆ بینم وێن دوایەگە من ڕۆژە چی ماسی لۆ بینم ڕۆژە چکە لەبەرەوە تو بە خۆت فێرە ماسی گرتنەکە بی باشە ئوموری خۆت بە خۆت بەڕێوە ببەی باشە مەیدە دەست کەس ژیانی خۆت لە دەستە خۆت بیتن لۆ ئێمە لێرە نامانەوێت شتت لە سەفەر بکەی ئەو کتابە نایەوێت شتت لە سەفەر بکەی شتە زانستیەکەت پێدەرێ دوایی بە کەیفی خۆتە دەیکەی ئازانس دەکەی نایکەی ئەوە زەرەرەکان تەحەمولی دەکەیە تو کەس گلەیی ناکە ئەو وەختی تێگەیشتی سبەینێ لە بەشی با بڵێین ڤیدیۆی سێم دەکا سبەینێ پێک دەگەینەوە دەکا پێنج لاپەڕەی دادێ باز دەکەین کاتێ چوو